کە ئاوەکە حازر بوو، دووبارە ئامادە ئەبێتەوە، بەکاری هێنینەوە لە زانکۆی کۆمار بۆ مەبەستی ئاودێریکردن و بۆ مەبەستی شۆرین و بۆ مەبەستی پڕکردنەوە و بەرزکردنەوەی ئاستی ئاوی ژێرزەوی لە بیرەکانە. ئێمە جیهازێکی UV مان داناوە بۆ لەناوبردنی سەرجەم ئەو بەکتریا و زینەوەرانەی کە زیانبەخشن یان هۆکاری نەخۆشین. سەوزایەکانمان لەوەتا ئەمە بەکارێنین زۆر زۆر فەرقی کردووە، لەم وەرزی گەرمایەدا گەشانەوەیەکی جوان و ڕێکوپێکی بەخۆیەوە بینیوە. ئەم پرۆژەیە ماوەی ساڵێکە لە کار هەیە، ڕۆژانە کەپاستەکەی قوتی 150 هزار لتر لە ئاوی قورس پاکش ئەکاتەوە، حازری ئەکات. لە چوار مەرحەلە خۆی ئەبینێتەوە، لە چوار وێزگەیە خۆی ئەبینێتەوە. پاشان کە ئاوەکە حازر بوو، دووبارە ئامادە ئەبێتەوە، بەکاری هێنینەوە لە زانکۆی کۆمار بۆ مەبەستی ئاودێریکردن و بۆ مەبەستی شۆرین و بۆ مەبەستی پڕکردنەوە و بەرزکردنەوەی ئاستی ئاوی ژێرزەوی لە بیرەکانە. و پاشان لاسامەحەڵا گەر ئاگرێ شتێکەوتەوە، ئەم وەکو سۆرسێکی ئاو، وەکو مەزدەرێکی ئاو ئامادەیە بۆ ئەوەی کە ئاوەکە ببەخشین بە خەڵک. ئاوەکە لە فەحسمان بۆ کردووە، توای پاکشکردنەوە بە بەرزترین تەکنەلۆژیای پاکشکردنەوەی ئاو کە پێڵێن MBBR، Moving Bed Bioreactor، بەکاردێنرێت. تیایدا مەساحەیەکی بچووکە، وەکو مەساحەیەکی بچووکی گرتووە. پاشان ئەو تەکنەلۆژیایە، ئەو ئاوەی کە بەکارێن، تاقیمیش ئەکرێ و ئامادە و سازە بۆ بەکارێنان و فەحسیشمان کردووە بەپێی ستاندەرەکانی WHO و بەپێی ستاندەرەکانی عێراقی، ئاوێکی پاکە و گونجاوە بۆ بەکارهێنان، بە تایبەتی بۆ ئاودێریکردن و بەکارهێنین. ئیستاش فەرموو با بچین بەسەر وێستگەکان بەسەر بکەینەوە کە لە وێستگە 1 و 2 و 3 و 4 دەست پێ دەکات. با بڕۆین. چوونە ژوورەوە بۆ پرۆژەکە بەم شێوازەیە کە دەڕۆین. ئەوە مەرحەلەی یەک، ئەوە مەرحەلەی وێزگەی دووهەم، ئەمە وێزگەی سێهەم و ئەمەش وێزگەی چوارەم، یعنی یەک، دوو، سێ، چوارە. ئەم پرۆژەی ئێمە بەڕاستی biological ە. طبعا ئەو سیستەمانە عادەتەن یان chemical ە یان biological ە. ئەمەی ئێمە biological ە. Biological یش چەند جۆرێکی هەیە، یعنی لە ڕێگەی بەکتریاوە ئێمە ئەو ئاوە پاکەکەینەوە و بە چەند مەرحەلەیەکا تێپەڕێت. ئەو مەرحەلانە کە ئەگەینە مەرحەلەی با بڵێین biological، لەوێشا چەند process ێکی هەیە. لە ڕێگەی ئەو بەکتریایەوە ئێمە هەڵەسین بە پاکردنەوەی ئاوەکە و دواتر filtration و کۆمەڵی شتی بۆ کرێت. دواتر کۆتا جار کە ئاوەکە ئەچێتە خەزانەوە، لە خەزانەکە ئێمە زۆر کات فەحسی بۆ ئەکەین بزانین ئایا بەپێی ئەو ستاندەرەیە ئێمە بەکاری بێنین بۆ سەوزایی یان نا. ولا هەروەها ئێمە chlorination ی بۆ ئەکەین، بەڵام نیسبەتێکی کەم بۆی زەرەروزیانی نەبێ بۆ سەوزایی و لە ڕێگەی ئەوەوە. زائیدەن ئێمە جیهازێکی UV مان داناوە بۆ لەناوبردنی سەرجەم ئەو بەکتریا و زینەوەرانەی کە زیانبەخشن یان هۆکاری نەخۆشین، ئەوەیش یەکێکە لە هۆکارەکان کە بە تەواوی ئێمە ئەگەینە نیسبەتی 90% بۆ سەرەوە بۆ پاکی ئەم ئاوە، ئینجا ئامادەیە بۆ بەکارهێنان. لە وێستگەی یەکەمی ئەم پرۆژەیان کە بریتە لە کۆکردنەوەی حەوزێکە پێڵێن anoxic tank، یان باڵێن کەم ئۆکسجین، خۆی بینێتەوە لە حەوزێک تقریبا قەبارەکەی 200 متر سێجایە، 2000 لترە، 200 هزار لترە، کە ئاوەڕۆی ناو زانکۆی کۆمار دێتەوە ناوی و ئاوەڕۆی دەوروبەری ئەو گەڕەکانی دەوروبەری زانکۆی کۆمار کە هەواری زانکۆ ئەوانەیە کە جاران فرێ دەدرایە دەرەوە. بەرەو قلیاسان ئەومان هێناوەتە ئێرە ئەوش کۆ بێتەوە لێرە لێرە mixing ێکی ئەکەین لە هەمان کاتە پێشەوەی بینێرین کەینێرین بۆ پرۆژەکە هەنێک هەنێک لە ئاو لەو ئاوەڕەی کە لە ئەخیرەوە هەمانەوە ئەیهێنینەوە بۆ ناو ئەم تانکە یانی وەک شێوازێک لە mixing ێکمان هەیە بۆی بەکتریاکان یان با بڵێن ئەو عملیەتی بایۆلۆجیەکە بەردەوامی هەبێ کەواتە ئەمە حەوزێکە ئیشەکەی ئەوەیە کە کۆکردنەوەی ئاوەڕۆکانە هینی ناو زانکۆ، هینی دەرەوەی زانکۆ گەڕەکان، لە هەمان کاتدا تێکەڵکردنێکە، mixing ێکە کە ئۆکسجینی کەمە حەوزەکە و ئەو بەکتریایە کە هەڵەسێ بە ئیشکردنی بە پاکژکردنەوە کە ئێمە بڵێن پێڵێن عملیات بایۆلۆجیەکەی پێڵێن ئەیهێنینەوە تەتعیم یەکەینەوە تێکەڵاو یەکەینەوە بە ئاوەڕەکە بۆی عملیەتی پاکژکردنەوە بەردەوام بێت. ئێمە ئەم حەوزەی کە لەسەری وەستاین توانای گلانەوەی 250 هەزار لیتر هەیە لە ڕۆژێکە تەبان ئێمە ئەو قەبارەیە کە هەمانە ئەوە ئاوەڕۆیمان نییە لە زانکۆی کۆمار ئاوەڕۆی گەڕەکانی دەوروبەری هەواری زانکۆ ئەوە قلیاسان ئەو منتیقەی لای قولەرەیسی دێکۆنەکە هەمووی کە دێتەوەێ ئەوانیش لە دەرەوە manhole ێکمان بۆ داناون و بە مزەخە ئەینێری هەتا ئاو هەبێ لەوێ ئەهێنی نێرە کە وشکە بێت تەوافەی لەسەری ئۆتۆماتیکی ئەوەستێ یعنی ئێمە اعتمادمان هەیە تەبان ئەوە نییە بڵێ دائیمەن capacity ەکەی پڕ بێت دائیمەن ئێمە capacity شوێنمان هەیە و ئاوەڕۆمان یعنی ئاوەڕۆکەمان دائیمەن لە ساسە هاچی پیا بێت ئەخینە ناوە حەوزۆ دوای ئەوەی کە کۆکردنەوەمان بۆ کرد دوای ئەوەی کە هاوسەنگیمان بۆ کرد، کۆکردنەوە، تێکەڵبوون ڕوویە لە ئاوەڕۆی ناو ماڵی زانکۆی کۆمار و ماڵەکان، بەو شێوازە دێین بۆ مەرحەلەی دووەم. مەرحەلەی دووهەم کە پێڵێن مەرحەلەی MBBR یان با بڵێین Moving Bed Bioreactor کە ئەویش خۆی ئەبینێتەوە لەم دوو سێ حەوزە بەیەکەوەن. ئاوەڕۆکان کە لەوێوە ئەنێرێت بۆ ئەم دوو بۆ ئەم package ە بۆ ئەم unit ە کە سێ چوار حەوزن بەسەریەکەوە ئەمە عملیەتی گەورەکردنی بەکتریاکانە کە هەڵەسێ بە پاکژکردنەوەی ئاوەڕۆکە لەلایەن بەکتریاکانەوە ئێمە لەوێ ئەم حەوزە پێڵێن شوێنی بەخێوکردنی بەکتریاکان یعنی ئێمە بەکتریا بەکارێنین بۆ پاکژکردنەوەی ئاوەڕۆ لێرە کە بینیت بەهۆی هەواوە هیچ عەمەلیەتێکی تر نییە هەوا و لەگەڵ بوونی ئەو ئەو شتانەی کە هەڵقوڵێ لەیە کە ئەو ماوادێکی پلاستیکیە کە ئەتوانین بڵێن لەو مادە پلاستیکانەی کە ئەتوانین recycling ی بکەین و بەکاری بێنین یعنی ئێمە لێرە ئەتوانین ئەو مادەیەش کە هەڵەقوڵێ کە ئەبێ بە شوێنێک نیشتەجێیەک بۆ بەکتریاکان لەسەری ئەویش ئەتوانین لە biofilm ێکە دەتوانین کۆی کەینەوە بە هەڵقوڵاننی ئاوەڕۆکە بە هۆی هەواوە لەگەڵ ئەو مەوادانەیە لێرە عەمەلیەتی بەکتریاکە گەشاکە گمۆکە لە هەمان کاتە دەسەکا بە تێکشکاندنی ئاوەڕۆکە تا ئەگەینە مەرحەلەی دوای ئەو ئەم مەرحەلەی کەی بینیت بەکتریاکە ئیشی خۆی کردووە ئیشی خۆی کردووە دێتە ئێرە لێرەیە چییە بێت ئەو چەورییە، ئەو شتانەی کە لێرە جیا نەبوونەوە لێرە لابرێن و ئاوە پاکژ کراوەکە لەو سوچانەی کە ئەیبینیت ئەوەی کە وەکو حەرفی حەوت وایە لێوە ئەچێتە حەوزێکەوە کە پێڵێن حەوزی پاکراوە، ئاوێکی پاکراوە لە ناحیەی بایۆلۆجیەوە. ئێستا ئێمە ناحیەی بایۆلۆجیمان تەواو بەم دوو مەرحەلەیە تەواو بێت. ئاوەکەی کە ئەچێتە ئەوێوە هەنێکی لێ لە بەکتریاکان ئەگەڕێنینەوە بۆ حەوزی بیدایەت بۆی دەست بە بەکتریاکانەوە بگرین و ئەو ئاوە پاکژکراوەکە نێرین بۆ دوو حەوزی فلتەر sand filter ی بڵێن فلتەری لم پاشان تەنکێکی ترمان هەیە activated carbon ە بۆی ڕوو بۆنەکەی بۆی بۆنەکەی نێڵین. ئەمەی کە ئەیبینیت ئەم ئەم waste ە ئەم چەوریە ئەتوانین کۆکەینە دوایی وشکەکەینەوە ئەیکەین بە سەماد. پاش ئەوەی کە ئاوەکە لە مەرحەلەی بایۆلۆجی تەواو بێ ئەهێنین بۆ ئێرە کلۆری تێکەین تەعقیم بۆی بە تەواوەتی لە ئەگەر بەکتریایەک شکی ئەومان نەبێ. تەواو بێ. کەواتە ئەمە hypochlorite ە بە بوونی بە ڕێژەیەکی گونجاو بۆ مزەخەیە داغڵی ئەکەین و ئەیبەین بە ناو فلتەری sand ەکە بۆ تەعقیم، پاشان ئەیبەین بە فلتەری کاربۆنەکە بۆ ئەوەی ئەگەر بۆنیشی مابوو نەمێنێ، ئەنجا ئاخر فلتەری شنێکی تری بۆ کەین بە sand، کەواتە یەکەم شت sand لەگەڵ تەعقیمە، دوای بۆن، دوای ئاخر شت sand فلتەرێکی بۆ کەین ئیتر بە تەواوەتی پاک پاک ئەبێتن. ئەمە دوای ئەوەی لە کاربۆنەکە لابەین ئەمە نمونەیە. تەبان لێرەوە کە تەواوە بێ ئەو تەنکیەمانی خەزانەکە کە capacity ەکەی 500 هزار لیترە ئێمە مەشروعەمان capacity ەکەی قەبارەکەی 150 هزار لیترە لە ڕۆژێکە 150 هزار لیتر یعنی ئەمە بەشی ئەگەر ئەمە بە هەموو هینەکاشکە بەشی سێ ئەوەنەی مەشروعەکە ئاومان هەیە بە معادلیش پڕە دێتە ئێرە ئەو ئاوە کەی بینیت بۆ بۆریەوە یەتە ئێرە ئەچێتە ئەو تەنکیەوە لێرە کۆ بێتەوە ئەجا پاشان ئەچینە مەرحەلەی وێزگەی چوارم. کۆتا وێزگە کە بریتە لە وێزگەی چوارەم تانکیەکە قەبارەکەی نیو ملیۆن لیترە کە 500 مەتر سێجایە دانراوە بۆ کۆکردنەوەی ئاوە پاکەکە. کە capacity ەکەی زیاتر لە وتمان 500 هەزار لیترە ئاوە پاکەکەی کە ئێمە ئیتر بەکار حازرە بۆ ئامادەیە بۆ بەکارهێنان هەمووی خۆی کۆکاتەوە لێرە لێرەوە دەینێرینەوە بۆ ناو پرۆژەکانی ئاودێری زانکۆ لێرەوە ئەینێرین بۆ ئاودێریکردنی دارودرەخت و لە هەمان کاتە ئامادەی هەر کاتێک ویستمان ناسە مەحەڵە ئاوی پێویست بۆ ئاگرکەوتنەوەیەک یان بۆ بەکارهێنانی تر ئاوێکی حازرمان هەیە و مادە لەم تانکیانە پڕە ئەگەر هەر نەبوو نەبوو ئەتوانین بیرێکیشمان هەیە ئاوە پاکەکە بخەینەوە ژێر زەوی ئاوی ژێر زەوی پێ level ی ئاوی ژێر زەوی زیاکەین کە وەکو بەردەوامی لە سەرچاوی ئاو. دوای ئەوەی کە ئاوە پاکەکە کۆکراوەتەوە لێرە پاشان بە دوو مزەخە ئەینێرین بۆ سەرەوە و بە چاوی خۆشتان ئەیبینن ئاوەکە کە چەند پا ئامادە و سازە بۆ بەکارێنن. ئاوەکە دێتە ئێرە لێرەوە کۆ بێتەوە پاشان ئەینێرین بۆ ئەولا. ئەوە ئەو شوێنەی کە ئاوی تیانێرین بۆ ماڵان ئیتر ئەمە ئاوە پاکەکەیە ئاوە پاکەکە لەو تەنکیەوە بەم بۆریە هێنینە ئێرە لێرەوە بەو دوو مزەخەیە ئەنێرین بۆ ناو پرۆژەکەمان و هەر کاتێکمانێ ئەم ئاوە ئامادەیە بۆ بەکارێنان و ئەمەش ئاوە پاکەکەیە ئەمە ئاوە پاکەکەیە ئاوێکی پاک بەکاری باشە. ئەمە سیستمی ئاوی recycling ی زانکۆی کۆمارە، ئێمە بەکاری یەنین بۆ سەوزاییەکان بەس نەک وەک خواردنەوە وەک هیچ شتێکی تر. سەوزایەکانمان لەوەتا ئەمە بەکارێنین زۆر زۆر فەرقی کردووە. لەم وەرزی گەرمایەدا گەشانەوەیەکی جوان و ڕێکوپێکی بەخۆیەوە بینیوە. لە کۆڵ کۆمەڵێ دەرمان و سەماد و ئەم شتە کیمیایانە بووینەتەوە بەهۆی ئەمەوە ئاوێکی بەقوەتە و بەرکەوتەشی لەگەڵ زەلاما هیچ کێشە و موشکیلەیەکی نییە بە حوکمی ئەوەی بە سیستمێکی زۆر پێشکەوتووە پاڵێودرێ و پاک ئەکرێتەوە. هیوادارم هەموو پڕۆژەکان، شارەکان هەمووی ئەم خاڵە بەهێزەی زانکۆی کۆمار ئەم پێشکەوتنە ڕەچاو بکەن و ئەم ئاوە بەکار بێنن. کە زۆر زۆر دۆستی ژینگەیە و سەرف کردن و بەهەدەردانی ئاوی پاک و ئاوی بیروانە لە کۆڵەکاتەوە. ئێستا ئێمە کە پێش ئەم ئاوە ئاوی بیرمان بەکارهێنا، ئاوی بیرەکە زۆر جار بۆ سەوزایەکان خەلەلی هەیە بە حوکمی ئەوەی کلسی هەیە، ئاوەکە سازگار نییە، شۆرە، سەوزایەکان تووشی زەرەرەکا، تووشی نەخۆشیان ئەکا، بەڵام لەوەتا ئەم ئاوە بەکارێنین سپاس بۆ خوای گەورە ئەمە لە وەرزی گەرماداین ئەوە گەشەی دارەکانمانە، ئەمە سەوزایەکانمانە، لەوەتا ئەم ئاوە بەکارێنین زۆر زۆر ئیسفادەمان لێ کردووە و زۆر شتێکی بەسوودە و هیوادارم هەموو شوێنەکان چاو لە پێشکەوتنی کۆمار بکەن و ئەم سیستمە ڕەچاو بکەن. لەبەرئەوەی ئێستا سەرچاوەی ئاوی ئێمە هەمووی بیرە و ئەم زانکۆی کۆمار بە تەواوی لە گەشەکردنایە ئێستا و ڕێژەی تەلەبەمان زۆر زیادی کردووە ئەمەش وای کرد لە ئێمە کە بیرکەینەوە لەوەی کە سەرجەم سەوزایەکانی زانکۆمان پشت بە ئاوی بیر نەبەستین و بیرمان لەوە کردو کە ئەم سیستەمە دانین هاوکار بێت لەگەڵ بیرەکانی خۆمانە بۆ ئەوەی تەواوی باخەکانمان ئیدامە بدەین و ئەم پرۆژەیەش یەکێکە لەو پرۆژانەی کە لەلایەن کۆمپانیایەکی بەریتانیەوە کە شەهادەی IP یان هەیە ئەم کۆمپانیا هەستان بە جێبەجێکردنی ئەم پرۆژەیە و پێم وابێ ئێستا زۆر سیستەم هەیە زۆر پرۆژە هەیە لە سلێمانی لە زۆر شارەکانی کە هەیە بەڵام لەوانەیە هاوشێوەی ئەم پرۆژە نەبێت چونکە ئەمە یەکەم کاریانە کە ئەوان کردویانە لە زانکۆی کۆمار تەنفیزیان کردووە. ئەم پرۆژەی کە بەڕێزتان سەردانتان کرد و بەسەرتان کردەوە پرۆژەیەکی پێشکەوتووە و وەکو باسم کرد تازەترین تەکنەلۆژیایە بۆ پاکژکردنەوەی ئاوی ئاوەڕۆی ماڵان. وەکو پرۆژەی تر هاوشێوەی ئەمە زۆر کەمە هەبێ لە سلێمانیان لەوە چێ پرۆژەیەک یا دوان یەک پرۆژەی تر هەبێ یا دوان کە من ئاگاداری بم. بەڵام وەکو زانکۆ ئەم تەکنۆلۆژیای کە زانکۆی کۆمار بەکارێتە تەکنۆلۆژیایەکی زۆر تازەیە پێشکەوتوخوازانەیە و ئەگەر ئێمە بیرێک لەوە بکەینەوە لەلایەن خۆمانەوە بەپێ ئەو ڕێنمایانەین کە لە بەڕێبەرایەتی ژینگە بەدەستمان گەشتووە کە دەبێت هەر شوێنێک لای خۆیەوە ئەم جێبەجێکان ئەمە زانکۆی کۆمار بە خۆشحاڵەوە یەکەم زانکۆین کە ئەومان لە جێبەجێ کردووە. ئەوەی کە گرنگە لەم پرۆژەیە ئەوەیە کە ئێمە بووین بە سەرچاوەیەک بۆ لابردنی ئاوەڕۆ، پاکژکردنەوەی ئاوەڕۆ، لابردنی کەمکردنەوەی پیسبوونی ژینگە بە تایبەتی و پێشووتر ئەم ئاوەڕۆیانە هەموویە چوونە سەر چەمی قلیاسان کە دواتر لە تانجەرۆیا خۆیە بینیەوە ئێستا بە خۆشحاڵیەوە ئێمە بووین بە بەشێک لە حەل ئەو کێشەیەمان لای خۆمانەوە کەم کردێتەوە هیوادارین شوێنەکانی تر لایەنەکانی تر هەر کەس لای خۆیەوە ئەگەر دەست پێشخەری بکات و هاوشێوەی ئەم پرۆژەیە جێبەجێ بکات لە کۆتاییدا ئێمە شارەکەمان پاکتر ڕاگرین ژینگەیەکی سەحیترمان نەبێت و ئەو کارەساتێک کە لە تانجەرۆە ئەیبینیت بەرە بەرە نامێنێ و لا ئەچێت. خەرجی ئەم پرۆژەیە لە 95 هەزار بۆ 100 هەزار دۆلاری تێچووە و کەمیەتی ئاوەکەشی طبعا ئەم ئاوە کە بەرهەمی هێنین عادەتەن بەپێی وەکو سەرچاوەی ئاوەکان ئێمە بەکاری هێنین ڕێژەی قورسی طبعا لە کاتە جیاوازەکانە ئاو هەیە قورسە هەیە وەسەتە هەیە سووکە ئەمانە بەپێی ئەوەی کە یەت بۆ ئێمە ئینتاجێکمان ئەیاتێ لە 150 هەزار بۆ 166 هەزار لیتر ئاومان ئەیاتێ لە 24 سەعات. گرنگترین شت ئەوەیە کە ئێمە ئاگاداری ئەوە بین ئێمە گەر لای خۆمانەوە هەر یەکێک ئاوەڕۆی خۆی پاکاتەوە تەکنەلۆژیایی کە بەکارێنێت تایبەت بێ بە ئاوەڕۆ بە نمونە گەر لە کارگەیەکە هەیە ئەو کارگەی ئاوەڕۆی کارگەکە تێکەڵ بە ئاوەڕۆیەکی تر نەکەن ینی ئاوەڕۆکان کە هەتا تێکەڵی کەی پاکژکردنەوەی قورسترە بێ بۆیە گرنگە هەر یەکێک هەر پرۆژەیەک وەکو خەستەخانەیەک لای خۆیەوە بیکات چکە بەتاکیت پاکژکردنەوەی ئاوەڕۆی خەستەخانەیەک فەرقی بێت لەوەی ئەم پاکژکردنەوەی کە ئێمە هەمانە medical waste جیایە کارگەیەک نوعی کارگەکەش تەنانەت نوعی جۆری کارگەکەش ئاوەڕۆی جۆری بەپێی جۆری کارگەکە ئەبێ ئەو تەکنۆلۆژیای کە بۆ بەکارهێنرێت فەرقی ئەبێت لەگەڵ ئەوەیە ڕاستە لە ئاخر لە ئاخیرا ئەمە یەک هەدەفمان هەیە ئەو ئاوەی کە ئاوەڕۆی کە هەیە فڕێ نەیرێتە ناو سەرزەوی یان ژێرزەوی یان ژینگەی پێ پیس نەکەن بەڵام ئەبێ هەر کەسێک بە پێی ئاوەڕۆکەی خۆی. تەکنەلۆژیایەک بەکاربێنین کە بگونجێ لەگەڵیان. ئێمە بە خۆشحاڵی ئەم تەکنەلۆژیایە کە هەمانە ئەگونجێ بۆ سەرجەم ئاوەڕۆی ماڵان و ئاوەڕۆی زانکۆکان. بەڵام پێویستە کارگەکان خەستەخانەکان لای خۆیانەوە هەم دەست پێ بکەن و هەم نێڵن ئاوڕۆکەیان تێکەڵا بۆ ئاوڕۆی ماڵان بێت چکە ئەو کاتە ئاوڕۆی ماڵەکانیش پاکشکردنەوەی قورستر ئەبێ وەک لەوەی کە ئیستا هەیە. تێکەڵبوونی ئاوەڕۆکان شتێکی قورستر دروستەکا و لە دوورمان نەخاتەوە لە ئامانجە سەرەکیەکە. خاڵی بەهێزی ئەم پرۆژەیە ئەوەیە کە ئێمە یعنی بە تەواوی ئێستا وامان لاتوە ینی اعتیبادێکی باشمان کردوە سەرم ئاوە ئەمە خاڵێکی بەهێزە بۆ ئێمە لەبەرەوەی زۆر پشت نابەستین بە ئاوی بیر و ئەو ئاو پاکە ئێمە بە هەدەری نایەین زۆر کات لەوانەیە ئێمە ئاودێری ئەەکەین لێرە احتیمال هەیە بۆ نمونە قفڵێک تێکەچێ یا خەلەلێکە بێت ڕێژەیەکی زۆر لەو ئاوە پاکە ئەڕوات ئەوە ئەوەش بە موکلیفەیە تەبعەن تۆ لە ڕێگەی پەمپ و مەزاخەوە ئەم ئاوە لە چەند سەد مەترێکا دەرێکەی دەرەوە ئەمە موکلیفەیە بۆ خۆی بەڵام ئەم ئاوە لە بریەوەی کە بڕاتە چەمەکانەوە بڕاتە خوارەوە بۆ تانجەرۆ یان بۆ خلیاسان ئێمە سوودمان لێ بینیوە و کەمیەتێکی باش ئاومان هەیە ئەمە خاڵێکی بەهێزە بۆ ئێمە خاڵی لاوازیشی ئەوەیە ئەم سیستمە عادەتەن مەساریفی هەیە بەڕاستی مەساریفەکەی کاربۆنە مەوادی سانە کۆمەڵی شتی پێویستە ئەوانە پێویستی بە خزمەتە بەڕاستی چونکە ئێستا لەوانەیە لە سلێمانیا زۆر پرۆژە هەبێت پەکی کەوتبێ لەبەرەوەی یان بێ خزمەتی بووە یان ئیهمالکردن بووە یان سەراحەتیشی پێ بڵێم لەوانەیە لەلایەن دایرەی ژینگەوە یان لەلایەن کەسانی بەرپرسەوە گرنگێکی وای پێ نەیراوە کە بزەخت بێت لەسەر زۆربەی پرۆژەکانی ئەم شارە کە هەمووی هەستێ بە ئەم کارە و ئەمە ئەنجام بەن، ئەمەش هۆکارێکە یەعنی خاڵێکی لاوازی ئەم پرۆژەیە. ئەم پرۆژەیە ئەتوانی لە هەموو شوێنێک تەنانەت ئەگەر لە سێکتەرێکی زۆر بچکۆلەیا بێت، لە موختەبەرێکی زۆر بچکۆلەیا بێت، لە گەورەترین موئەسەسەی ئەم وڵاتەیا بێ ئێمە ئەتوانین ئەم پرۆژەیە جێبەجێ بکەین. بەڵام ئەوە کەوتۆتە سەر لایەنی پەیوەندیدار بۆچی لەبەرەوەی ئەوان زۆر کات ئەبێ کارئاسانی بۆ بکەن و ئەو کەسانەی کە لەو بوارەیە کارەکەن ئەبێ مختص بن و ئێستا خۆشبەختانە زۆر کۆمپانیا دروست بووە و گرنگێکی زۆری پێ ئەیرێ ئێستا ئەگەر دیقەت بەیت لەم وڵاتەیە سیستەمی سۆلار زۆر گرنگی پێ ئەیرێ لەبەرەوەی خواستی لەسەرە و بە ڕەئی من ئێستە یەکێکە لەوانەی کە ئەم پڕۆژە یەکێکە لەوانەی کە خواستێکی زۆری لەسەرە بەڵام جێبەجێکردنەکەی لەلایەنی کەسی موختەسەوە ئەوە موهیمە و ئەمە خۆشبەختانە ئێستە سەرکەوتووە ئەم پڕۆژە ئەوە بۆ ماوەی دوو ساڵ و نیو زیاتر ئەبێ ئەم پڕۆژە لای ئێمە ئیشەکا ئەکید یعنی ئەگەر خەلەلێک هەبوایە لە ماوەی ساڵێک شەش مانگ ئەمانە ئەکید دەرئەکەوت کە ئەم پڕۆژەیە کۆتایی پێ هات بەڵام لە ئێستەیا لەبەرئەوەی ئەم پڕۆژەیە بەردەوامە و هیچ کێشە و گرفتێکی نییە خۆشبەختانە ئەتوانی ئەمە شتێکی دڵخۆشکەرە کە ئەتوانین لە زۆربەی پرۆژەکانە جێبەجێی بکەین. ئێمە بە خۆشحاڵیەوە وەکو زانکۆی کۆمار وەکو بەندە وەکو ئەوانەی کە هەیە ئێستا دڵخۆشین کە ئێمە ئەتوانین و ئێمە ئامادەین بۆ هاوکاریکردنی هەر لایەنێک هەر بەڕێزێک هەر ڕێکخراوێک کە بیەوێت هەنگاوێک بنێک لەو بوارەیە وەکو سەرچاوەیەکی مرۆیی وەکو expert ێک وەکو اختصاص لەو بوارەیە بە خۆشحاڵی و ئامادەین هاوکاری بکەین و ئێمە ئەکید بن لەوەی کە لە ئێستادا ئاستی professionality سەرچاوە مرۆیەکانمان گەیشتووەتە ئاستی international و ئەم پرۆژەی کە بینیوتانە باشترین نمونەیە و جوانترین نمونەیە کە ئێمە ئەتوانین ئەوەی کە بمانەوێت لەو ئاستەیە international ەکانە جێبەجێکەین و تەنفیزی کەین و بە چاوی خۆمان ئەنجامەکەشی ببینین. بۆیە هیوامان زۆرە، هیوامان ئەوەیە کە خەڵک هاوکارمان بێ و ئێمەش هاوکاریانە بین لە پێناو کوردستانێکی سەوزە، لە پێناو ژینگەیەکی پاک و دروستە بۆ خۆمان و نەتەوە و بۆ خۆمان و نەتەوە و مناڵ و وەچەکان.